چنگە دەقمنی شەرپا قسەکام گەرەکمان دەرد و دڵم پێت کەر و بشناسی مۆدلێ شێعرەکام زەخم و زەمانت پێ ڕسواکەر و ڕۆحیە زەخمی میڕیامانیا کێ ڕۆدما ڕێگوشتەرم مەکەرۆ دلێ ساکەتی و بێدەنگی وێم جێم غەریبتەرم مەکەرۆ تەنیانە پسە وێم کە کەس دمە تاو دەرکم کەرۆ کێ بنی شەرپا قسەکام کێ تاو تەرکم نەکەرۆ تەنیانە دلێ گۆشەیە ئۆتاقە چەنی بیروەریەکام وەرەقمە وەجە هەڕۆ جەڕوەکام دڵگیرەنا جەوێم جە تۆ جە بغض و ئیشارەیە جە پاییز و زەردی و خەزان جە زەخمۆی زەمانەیە دڵگیرەنا جەوەهاریە کێ پێی من وەهار نەوی دڵوەشی و شایە کاش هیچ وە قسمەت و من نەوی دەوروبەریەکام سیا پۆش وچم نقم و خەمینە ساکەتیە مەتاوبوانی وە دلێ قورسای بێدەنگینە دنیا وڕیان ملمەرە لوای منت تەنیا ئاستە کێ پەشت و منت هاڵی کرد و منت تەنیا تەرکەردە ڕەفێق مای توی دنیا بۆ غوربەتیمۆ دنیا سەرابینجەوە شەویستی کە ئاخرش سەفەر بۆ وەختیە کێ تۆ لوای زانام چنگە تەنیانە بینم دما تۆ چنگە پیر و میڕیەنە دنیا و من دما تۆ پەڕەنجە بێدەنگی پەڕەنجە تەنیایەکام جە نەفەس و بێکەسی دنیا و من گۆڕەبی نیشان پڕجە ڕاز و ساکەتی پڕجە هەواتی شکنجە دریام دلێ قورسای بێدەنگی زەمانەن کێ مەتاو ڕەفیق جەنا ڕەفیق جیاکەرۆ مەتاو دۆست و دوژمن جێوترینی جیاکەرۆ زەمانەن مەفامنە پەنەت چش خاسن چش خراون دلێ کات و سات و ژیوات یو جێوترینی جیاکەرۆ ڕەفیقم بژنەوە دەرد و دڵم پێ تۆ مەکەر و بژنەوە بغزی میڕیای گاڵوم پەی تۆمان و دنیا ڕاو سەفەرین کێ ڕۆیە بۆ منیج بلو دما من تۆ گرەوی دما تۆ ئەویج گرە و ئیسە دما تۆ من چەنی ویرورەکاتەنە بغز گاڵوم مەگێرۆ چەنی و خاترەکاتەنە خاتراتێکێ دما تۆ دلێ تاریکینە بێدەنگم مەکەرۆ هەڕۆ چەند نەبیێت بێدەنگتەرم مەکەرۆ ڕەفیق هەر پەنشەمە جاریە مەسەر و مەزاریت موانی و وەفاتە حەیە و چەنی و دەرد و دڵیم چەمم پڕمۆجە هەرسی پەی دووری تۆ مەگرە و دنیای ڕۆشنم پێ چشین وەختیەکێ تۆم نەبوو شایدم وێم مەردێ ناو جەوێم خەبەرم نیەن شایدم زینەکەفن بێنە و وێم جێم خەبەرم نیەن ژیوای قەتار عمرین کێ هەڕۆی و مامەلۆ کێ شاید ڕۆیە بۆ منی جەلاو تۆ بلو ئینامەوات حەتاکو لاڵ چی دنیا نەلو دەرد و دڵەکان بژنەوی بغز و گەڵوی ماڕوو بەڵام مەرجانە تا هەنمچی دنیانە دڵ یوترینە ماڕمێ تا هەنمچی دنیانە